جارێکی تر برێت مەگۆرک نوێنەری سەرۆکی ئەمریکا لاو پەیمانی نێودەوڵەتی دشت بە داعش سەردانی ڕۆژاوای کوردستانی کرد. مەگۆرک بەڵێنیدا شەڕڤانان بپارێزن لە هەر هێرشێکی چاوەڕوانکراوی ڕژەمی سووریا. ئەم سەردانە بەردەوامانەی نوێنەری سەرۆکی ئەمریکا بۆ ڕۆژاوای کوردستان خوێنەوەی ئەوەی بۆ دەکرێت ئەمریکا بەنیاز نییە بەم نزیکانە دەست لە ڕۆژاوای کوردستان هەڵگرێت. تەلاسلۆ وتەبێژی هێزەکانی سووریای دیموکرات کە یەکینەکانی پاراستنی گەل یەپەگە بەربڕەی پشتی ئەو هێزەیە لە لێدوانێکیدا بۆ ئاژانسی رۆیتەرس دەڵێت ئەمریکا بەرژەوەندی ستراتیژی هەیە لە مانەوەی لە ناوچەکەدا. ئەوان سیاسەتێکی ستراتیژیان هەیە بۆ دەیان ساڵی تر، بۆیە بەدڵنیایی لە داهاتوودا ڕێککەوتنی سەربازی و ئابووری و سیاسی لە نێوان سەرکردەکانی ناوچەکە و ئیدارەی ئەمریکادا دەبێت. هاوپەیمانی نێودەوڵەتی دشت بە داعش کە ئەمریکا سەرۆکایەتی دەکات لە چەند ناوچەیەکی ڕۆژاوای کوردستان هێزی بڵاوکردۆتەوە. یەکێک لەو شوێنانە بنکەیەکی ئاسمانیە لە نزیک شاری کۆبانێ. سەرباری ئەمە هاوپەیمانی لە ڕێگەی هێزی ئاسمانی و هێزی تایبەتەوە پاڵپشتی لە هێزەکانی سووریای دیموکرات دەکات کە زۆرینەیان شەڕڤانی کوردن. کۆلۆنێل ڕیان دیلۆن وتەبێژی هاوپەیمانی نێودەوڵەتی قسەی بۆ هەمان ئاژانس کردووە و بە شێوەیەکی ناڕاستەوخۆ پشتڕاستی کردۆتەوە هێزەکانی ئەمریکا بەم نزیکانە لە ڕۆژاوای کوردستان ناکشێنەوە. ڕیان دیلۆن دەڵێت شەڕێکی زۆر هەیە بیکەن، تەنانەت دوای شکستهێنان بە داعشیش لە ڕەققە، داعش هێشتا بنکە و بارەگای هەیە لە وادی فرات. ئەرکی ئێمە لەناوبردنی داعشە لە سووریا و عێراق و ئامادەکردنی بارودۆخەکە بۆ پرۆسەی بەهێزکردنی سەقامگیری هەرێمی. شەڕڤانانی کورد لە ساڵی 2011 و سەرەتای ململانەکانەوە لە سووریا بە یەکگرتووی و یەکڕێزی خۆیان ڕووبەڕووی هەموو مەترسیەکان بوونەتەوە و ئیدارەی ناوچەکانی خۆیان دەکەن و ئێستا بە درێژایی 400 کیلۆمەتر لە سنووری نێوان ڕۆژاوای کوردستان و تورکیا لەژێر کۆنترۆڵی شەڕڤاناندایە. سەبارەت بەوەی ئاخۆ ئەمریکا تاکەی لە ڕۆژاوای کوردستان دەمێنێتەوە، ئێریک باهۆن وتەبێژی وەزارەتی بەرگری ئەمریکا پنتاگۆن ڕایگەیاند پنتاگۆن گفتوگۆ لەسەر چوارچێوەی زەمەنی ناکات بۆ ئۆپەراسیۆنەکانی لە داهاتوودا، بەڵام ئەوان هێشتا پەیوەستن بە لەناوبردنی داعش و ڕێگرتن لە گەڕانەوەیان. پشتیوانی ئەمریکا لە هێزەکانی یەپەگا خاڵی ناکۆکی نێوان واشنتنە لەگەڵ تورکیای هاوپەیمانی. دەسەڵاتدارانی ئەنکەرا نیگەرانن چونکە ئەوان یەپەگا بە درێژکراوەی پارتی کرێکارانی کوردستان و هەڕەشە بۆ سەر خۆیان دەزانن. بەڵام ئەمریکا گوێبە و نیگەرانیانەی تورکیا نادات. بە ژۆرەی قسەی تەلاسلۆ وتەبێژی هێزەکانی سووریای دیموکرات، ئەمریکیەکان بەم دواییە بەڵێنیانداوە فرۆکەخانەیەکی سەربازیان بۆ دروست بکەن. ئەمەش بە وتەی ئەو لە داهاتوودا دەبێت بە جێگرەوەی بنکەی ئەن چەرلێکی تورکیا. ئێستا ئەمریکا لە ڕۆژاوای کوردستان 7 بنکەی سەربازی هەیە، بەڵام لەبەر هۆکاری ئەمنی شوێنەکانیان تا ئێستا ئاشکرا نەکراوە. سەرباریەوە ئیدارەی ئەمریکا بە سەرۆکایەتی دۆنالد ترەمپ مانگی ئازاری ڕابردوو دەستی کرد بە ناردنی یارمەتی سەربازی بۆ شەڕڤانانی کورد و هێزەکانی سووریای دیموکرات کە ئێستا ئەرکی ئازادکردنی شاری ڕەقەیان لە دەستی چەکدارانی داعش گرتووەتە ئاستۆ.